خوای گەورە مرۆڤەکانی دروست کردووە وخلق الانسان ضعیفا دەبینیت ئەم مرۆڤە کەسانێک هەیە لە عیبادەت و خواپەرستیە لاوازن، کەسانێکیش هەیە زۆر بەهێزن. خوای گەورە مرۆڤەکانی وا دروست کردووە لە عیبادەتە. ئێستا ئێمە چەند کەسین، هیچمان وەکو یەکتری نین، جیاوازیمان زۆر هەیە. هەندێکمان عیبادەتی زۆری هەیە، کەسانێکەی هەموو دووشەمە و پێنجشەمەیە بە ڕۆژوون، بەلایەنەوە زۆر ئاساییە. کەسانێکیشێ عەرەفیشیان پێ ناگیرێ. کەسانێکەی هەموو شەوێ شەو نوێژ دەکەن، کەسانی ئیمان زەعیفێ تەراویحەکەی ڕەمەزانیشی پێ ناکرێ. بۆیە ئینسانەکان لاوازیان تێدایە، بێ کەم و کوڕی نین هیچ کەسێک لە ئێمە. خوای گەورە دروستمانی کردووە، لاوازیمان تیایە. بۆیە ڕەخنە لە کەسێک مەگرە بۆچی وایە، ئامۆژگاری خێری بکە، بەڵام ئیتر مرۆڤە، لاوازی تێدایە لە کۆمەڵێ شتدا، هیچمان یەکسان نین. بۆیە ئەو کەسەی کە پەنا بەخوا لە عیبادەتی خوادا زەعیف و لاوازە، کاتێکە لەناو گۆڕدایە جوابی مەلایکەی پێ نادرێتەوە، پەنا بەخوای گەورە، پێی دەڵێن واللهی، ئەو دوو مەلایکە پێی دەڵێن واللهی ئێمە زانیمان تۆ لە دنیادا کەسێک بووی لە عیبادەتی خوادا سست و لاواز بووی، بۆ گوناه و تاوان زۆر بەهێز بووی، خوا پاداشتی شەڕت بداتەوە. ئەوەشی ئیماندار بێ پێی دەڵێن زانیمان ئێمە تۆ لە عیبادەتی خوادا زۆر بەهێزی، بۆ گوناه و تاوانیش زۆر لاوازی، خوا پاداشتی خێرت بداتەوە. بۆیە مرۆڤەکان جیاوازیان تێدایە، خوای گەورە دروستیانی کردووە بە لاوازی بۆ ئەوەی ئاگامان لە خۆمان بێت. خوا عیبادەتی زیاتری بە تۆ داوە و زیاتر عیبادەتی خوا دەکەی، ئەوە فەزڵی خوایە بەسەرتەوە، نە ئازایەتی خۆتە و نە ئازادی باوک و باپیریشتە، نە بەهۆی شەهامەت و باڵای تۆوەیە، ئەوە خوای گەورە یارمەتی تۆی داوە عیبادەتی زیاتر دەکەی. بۆیە کەسانێک بەکەم مەزانە کە عیبادەتیان لە تۆ کەمترە. یەکێ لە پیاوچاکان دەڵێ هەڵسان بۆ شەو نوێژکردن، شەو نوێژم کرد، وتم باوە ئێستا خۆ خەڵکێکی زۆرێ خەوتووە، ئەزانی ئەو تا ئێمە عیبادەتی خواکەین خەڵکێکی زۆرێ خەوتووە. فەرمی ڕۆڵە گیان، مادەم خۆت لە خەڵک باشتر دەزانی بخەوە، شەو نوێژ مەکە. ئەم شوێنە شەو نوێژە هیچ سوودێکی بۆ تۆ نییە، چونکە وا لە خۆت ئەکەی دەڵێ من لە خەڵکی چاکترم، وتا خەڵک خەوتووە من شەو نوێژ دەکەم. مادەم ڕۆڵە ئەوە حاڵتە، ئەگەر بەم شێوەیە شەو نوێژ دەکەی بخەوی باشترە، چونکە تووشی معجی بەبی بە خۆت، ئەو کاتە تووشی تەکەبور دەبی، تووشی خۆ بە زلزانین دەبی. بۆیە کەسانێکی لە عیبادەتی خوادا لاوازن، کەسانێکی مامناوەندن، کەسانێکی بەهێزن. ئەمە خوای گەورە دروستیانی کردووە، ناکری هەموو یەک یەک بێت.